لە شارۆچکەی چوارخورنەی سەر بە قەزای ڕانیە ژنێکی تەمەن 30 ساڵ گیانی لەدەستدا ئەوەش بەهۆی ئەوەی کە دوو ڕۆژ پێشتر بەهۆی گرگرتنی غازی ماڵەکەیانەوە لە کاتی ئامادەکردنی نانی بەیانیدا سوتا بوو وتەبێژی بەڕێبەرایەتی پۆلیسی ڕاپەڕینیش دەڵێت ژنەکە خاوەنی 30 منداڵە و کەس و کارەکەشی سکاڵیان لەسەر کەس نیە وتیشی لە شارۆچکەی سەر و چاوەش ژنێک نەوتی بەخۆیدا کردووە و خۆی سوتاندووە بۆ هۆیشەوە گیانی لەدەستداوە ڕووداوی یەکەم هاوڵاتیەکی تەمەن 30 ساڵ لە ڕەگەزی مێ خاوەنی 30 منداڵ لە چوارخورنە لە کاتی ئامادەکردنی نانی بەیانی کاتژمێر 6:00 بەیانی بەهۆی گرگرتنی بوتڵی غاز سوتاوە دواتر بە برینداری بەڕێکرا بۆ نەخۆشخانەی گشتی ڕانیە و ئاماژەی بەوە داوە کە لە کاتی ئامادەکردنی ناخواردنی بەیانیدا بەهۆی گرگرتنی بوتڵی غاز سوتاوە و سکاڵا لە دژی هیچ کەسێک نیە لەبەر سەختی برینەکەی بەڕێکرا بۆ نەخۆشخانەی فریاکەوتنی سلێمانی ئەمشەو کاتژمێر 11:50 خولەك لەلایەن کەسوکارەکەی ئاگادار کراینەوە بەهۆی سەختی برینەکەی بەداخەوە جیان دەستداوە لە شارۆچکەی سەر و چاوە سەر بە قەزای ڕانیە هاوڵاتیەکی تەمەن 24 ساڵ لە ڕەگەزی مێ کە بەوتەی کەسوکارەکەی نەخۆشی دەرونی هەبووە و لە ماڵەکەی خۆیدا نەوتی بەخۆیدا کرد و خۆی سوتاندووە دواتر تەرمەکەی بەڕێکرا بۆ پزیشکاری دادوەری ڕانیە و بۆ ئەنجامدانی توێکاری پزیشکی بۆ تەرمەکەی دواتر ڕادەستی کەسوکارەکەی کرایەوە